دامێنی قەڵای دێرینی کەرکووکە، بازاڕێکەی هەموو ڕۆژانێکی هەینی دەبێتە شوێنی کۆبوونەوەی پێکهاتەکانی شارەکە. لەو بازاڕەدا هەموو جۆرەکانی باڵندە بەدی دەکرێن، کڕین و فرۆشتن بە هەموو جۆرە باڵندەیەکەوە دەکرێت، دەبێتە ناوەندێکیش بۆ کار و کاسپی هاوڵاتیان. لە خەس ڕۆژ جومعە خۆم تێ بۆم ناوە زۆر خۆشە یعنی جومعە زۆری زۆری تایبەتە خەڵک زۆر خەڵە بێ بە گشت قومیاتی لە بەغاوە تێ لە جنوبەوە تێ لە هەولێر سلێمانیەوە تێ فەرقی نییە و داوا ئەکەی لە محافظ ئەم ناو بۆمان خۆش بکە معقولە تو ئەمە دوکە ئەوەنە دوکانی ئەوەنە شۆنی هەیە هەمالی کردیە عم کەرکوک ئەمە یعنی ڕوحی کەرکوک نەوتە معقولە نەوتی بێ و حاڵێ هەبێ. هەست بە خۆشیەکی زۆر ئەکەم چونش لەبەرە گشتی خەڵکە لێرە کۆ بێتەوە هەموو گشت بەس سەیری ئەمانەش ئەکەم ئەوانەی ئێرە پیسیە بەڕاستی خزمەتگوزاری کەمە من تەوری تواڵاش باشە یانی لێرە کڕین و فرۆشتنیش چاش پێوە ئەکرێ خەڵک مەعمەلەی پێ ئەکا بۆ سەربڕینە بۆ شتە بۆ ئەمانەیە. هاوڵاتیان بە بایەخەوە باس لەو بازاڕە دەکەن کە مێژوویەکی کۆنی هەیە لە کەرکوک، خواستی هاوڵاتیانی کەرکوکە ئەو بازاڕە بە باشی ڕێکبخرێتەوە. بەڕاستی خەڵکی کەرکوک ڕاهاتوون لەسەرەوەی ڕۆژانی هەینی بێنە ئێرە وەکو خوێک خویەکی لێهاتووە یعنی خەڵکی وا هەیە گەر لە هەینیەک نەیە بۆ ئێرە وەکو وایە کە شتێکی بزر کردبێ بەڵام من وام پێ باشترەکەوە ئەم بازاڕە بە تەواوەتی نۆژەن بکرێتەوە و گرنگی زیاتر بە ژینگەی بازاڕەکە بدرێ و بە سیمای قەڵاش. بەڕاستی هەست بە خۆشیەک ئەکەین لەبەرئەوەی هەموو شتێکی جوان لەم بازاڕەیە ئەتوانی ببینی و ئیحساسێکی خۆشێ هەیە، بەڵام کێشەیەکی گەورەمان هەیە لە شارەکەیە کە ئەم پیسی و خۆڵ و خاشاکە ئەبینن، ئەمە کێشەیەکی گەورەی بۆ ئێمە دروست کردووە و بەتایبەت بۆ شاری کەرکوک. من و هەموو کەرکوکیەکان و هەموو کوردێکیش پێشنیاری ئەوە ئەکا کە ئەم بازاڕە پاک بکرێتەوە و جوان بکرێت و بە شێوەیەکی سیستەمانە و بە شێوەیەکی جوان شتەکانی لێ دابنرێ، بەڕاستی کە دێیتە ئێرە دڵت ئەکرێتەوە. هەموو شتێکی تیا ئەبینی هەموو شتێکی جوان لەم بازاڕەیە هەیە. هەیانە بۆ کڕینی باڵندەیەک، هەشیانە بۆ فرۆشتنی جۆرێک باڵندە و خەڵکێکی زۆریش تەنیا بۆ تەماشاکردنی باڵندەکان سەردانی ئەم بازاڕە دەکەن. لە بازاڕی فرۆشتنی باڵندەکاندا لە کەرکووک سیماکانی برایەتی و پێکەوە ژیان بەرجەستەن. بە تەماشاکردنێکی باڵندەکان لێرە مرۆڤەکان هەست بە ئاسوودەیی و کامەرانی زۆر دەکەن. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکووک.